بە هۆکاریەوەی بەشێکی بە چاو لە قوتابخانەکانی سنووری گوندەکانی نێوانی داری گرمیان و خانەقین لەلایەن بەرپرسانی دیالە و ئیداری گرمیان و ئاوریان لێنادرێتەوە لە ئێستادا کۆمپانیایەکی تورکی سەرقاڵی دابینکردنی شمەکە بۆ قوتابخانەی ئەو گوندانە. ئێمە کۆمپانیای پێتئۆیڵی تورکین لە بواری نەوتاکارەکەین. ئەم لۆکێشنەمان هەڵبژاردووە لەبەرەوەی کە نزیکە لەوە بیرە نەوتەکەی خۆمانەوانێ و ئەم پێنج قوتابخانەمان هەڵبژاردووە. پێنج قوتابخانەیەش کە زۆرترین پێویست داویستیان پرسیارمان کردووە لە پەروەردەی کەلار کە چیان پێویستە. بە پێی قسەی ئەوان کە داتاکانمان وەرگرتووە پێویستیان بە گەرمکەرەوە و فێنکەرەوە و لەگەڵ وایت بۆرد بووە لەبەر کە ئێستا وەزشی زستانی شکۆتایی هاو ئێمە هەستانی بە دابینکردنی موبەڕیدە بۆ هەموو پۆلەکانی ئەو پێنج قوتابخانەیە و لەگەڵ بۆردی سپی بۆیان. مامۆستایان و بەرپرسانی پەروەردەیی لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار نایشارنەوە کە لە ئێستادا پەروەردەی گەرمیان و کەلار توانای ئەوەی نییە کە شمەک بۆ قوتابخانەی گوندەکان دابین بکە. بۆیە داوای هاوکاری زیاتر دەکەن لەو کۆمپانیانەی کە لە سنووری داری گرمیان و خانەقین کاری دەرهێنانی نەو دەکەن. دیارە تا پێش خێرانەکە ئێمە لە ڕێگەی پەروەردەوە هەوڵێکی باشمانداوە زۆربەی قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار توانمانە پۆشتیکەینەوە لە کەرەستە و لە پێداویستی ئیدارە و کارگێڕی. بەڵام بە حکومی ئەم دو سێ ساڵە لەبەرەوەی ئەو پارە و ئەو بودجەیە کە تەرخان کرا بۆ تەربێ بە تموحی ئێمە نیە نەماتوانێت بکوین. خۆشبەختانە ئەمڕۆ ئەم ڕێکخراوی پیت ئۆیل ئەم هاوکاری کردێمە بە سوپاسەوە بۆیان کە توانیانە هەندێک لە ئەرکەکانی ئێمە سوو بکەنەوە. ئێمە وەکو قوتابخانەکانی لادیە لە پەروەردەی کەلارە بڵێین ساڵانە 290,000 حانوتیمان بوو کە هیچ باش هیچ ناکە بۆ ئێمە. بەڵام من زۆر زۆر سپاسی کۆمپانیای پیت ئۆیل دەکەم. ئەم تەختە سپیانە لەگەڵ ئەم فێنکەرەوانە زۆر زۆر گرنگ بوو لە کاتی خۆشیە بوو پێشترش باتە یان لە سەردا ساڵە باتە زۆر چاکتر بوو. کۆمپانای پیت ئۆیلی تورکی ماوەی زیاتر لە ساڵێکە لە سنووری خانەقین و کۆماری ئیسلامیران سەرقاڵی گەڕانن بە دوای نەوتا. ئەوان بڕیاریان داوە کە ئاوری جددی لە گوندەکانی و سنوورە بدەنەوە لە بەرامبەر ئەوەدا کە کاری دەرهێنانی نەو دەکەن لە ناوچەکە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.